دەر دڵی خۆ لای چۆ باسەکەی؟ زیاتر لای خوشکەکەم. بەس خوشکەکەت؟ ئەرە وەڵڵا. ئەی بۆ لای کەپڵەکەوە باسی ناکەی؟ ئادا نیمانە بەخوا نیە؟ نە بەخوا. بەخوانی بۆ خوای کەپڵم نیە. بەخوای نیمان. بڵە بە قورئان کەپڵم نیە. بە قورئان. بڵە بەخوا کەپڵم. بەخوای. دەردی دڵی خۆت لای چۆ باسەکەی؟ بۆ دایکم. بەس دایکت؟ بەڵێ. ئەی باوکت؟ سیقام زۆر پێیەتی. زۆر. ئەخ دڵنیا بم دایکت؟ بەڵێ دایکم. بڵە بۆ خوای بەس بۆ دایکمی باس دەکەم. باخوا بۆ دایکم. دەردی دڵی خۆت لای چۆ باسەکەی؟ کەسێک کە خۆشم ئەوێ هەستەکەم دڵسۆزمە نزیکمە لای ئەو کەسانە. چیە بە تایبەت؟ هاوسەر خوشک ڕەفیقم هەیە وەکو خوشکمە. چێ ڕێنیشاندەری ژیانتە؟ تۆ توانی زۆر کەس لە مناڵی و کاریگەری هەیە بەسەر تۆ بیکەی بە قودوە مەسەر من دایکم و باوکم. دەردی دڵی خۆت لای چۆ باسەکەی؟ دەردی دڵی خۆم لای کەسە نزیکەکانم، لای دایکم، لای هاوسەرەکەم، لای خوشکەکانم. دەردی دڵت زۆرە؟ نا لە خوا بە زیابێ. هەموو کەسێ دەردی دڵی هەیە، ئەوە نییە بڵێ کەس خەمی نییە. کاتێک دەردە دڵەکەی؟ مەلە. ئەو کەسەی کە متمانەت پێیەتی؟ مەلە. جۆت بۆ ڕائەگرن؟ بە تەکید ئەی من ئەگەر بزانم ئەو کەسە گوێم بۆ ڕائەناگرێت چۆن دەردە دڵی لە ئاگرن؟ گۆرانیش ئەڵێی لەگەڵ وتنی دەردی دڵ گوێم بۆ ڕائەگرە بەس تەنها ئەمشەو. ئەچێ تۆ بۆ لەبەرێ بێ، تۆ بۆ مامەڵە ئازێندە بێ. بە مۆنتاژ بۆتان دانێ. گوێم بۆ ڕائەگرە بەس تەنها ئەمشەو. دەردی دڵی خۆت لای چۆ باسەکەی؟ لای چۆ باسەکەم؟ لای کچەکەم زۆرم خۆشە. ئاخر جار کەی دەردە دڵت کردو لەگەڵ کچەکەت؟ دوو شەو دوای سەری ساڵ. دوو شەو دوای ساعت چەند؟ ساعت ده. دەردی دڵی خۆت لای چۆ باسەکەی؟ ئەکید لای خۆشەویستە خدر. چیە ڕێنیشاندەری ژیانی تۆیە؟ ئەرێ خدر نەبڕایەوە ناکە خواحافیز. دەردی دڵی خۆت لای چی ئەکەی کە مفتاح بی؟ لای خوشکم باز دەکەم لەبەرەوەی تاکە کەسە کە لە دڵی من تێدەگا هاوبەشی خەمەکانمە بە مامۆستای خۆمی دەزانم. سیقەت پێیەتی؟ زۆر زۆر سیقەم پێیەتی. وڵای سیقەت بە خوشکت نەبێ. نانە سیقەم پێیەتی. بەخوا چەند جار خوشکت لای بەدیعەی پلکم قسەی توێ جێڕاوەتەوە. مشکلە نیە. مشکلە نیە. چۆن مشکلە نیە؟ دیە دەردی دڵی خۆت لای چۆ باسەکەی؟ عایلەکەم، بێست فرێندەکانم، هاوڕەکانم. بێست فرێند؟ ڕۆبێس فرێنسیە. باشتری هەڕەکانم. دەردی دڵی خۆت لای چۆ باسەکەی؟ وەڵا زۆر بکاتتەر بە شاراوەی دەیهێڵمەوە. بۆ بە شاراوەی؟ ئێخر لەوانەیە لە بۆ یەکەکی باسکەم تێنەگایان شتێک ناخۆش دەبی لە بۆ منەو کاتی. باشە، ئێستا مەسەڵەن نەفەر هەیە کە لێت تێدەگا. ئەگەر لێم تێبگە لەوی باز دەکەم، ئەگەر نانە. دەباش کەی بۆم باز دەکەی؟ هەروەختێک بتێ. دەردی دڵی خۆت لای چۆ باز دەکەی کە زۆر مفتاح بی؟ گەل هەواڵە خۆم. هەواڵە خۆت کێیە؟ هاوژیان. هاوژیان. لای چیە؟ هاوژیان. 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 ئەوە تۆ هاوژیانی؟ چۆنی؟ وەڵا باشم سوپە. ئەرێ تۆ بەرگەی ئەم هەموو دەردی دڵی ئەم کوچە ئەگری؟ وەڵا بریم چی ئەم ڕۆژی دەردی دڵ یەکەم. خۆ بەجدی؟ ئەرێ وەڵا. دەردی دڵەکانی بریتین لە چی؟ وەڵا چونکە لە ماڵەوە دوورە لێ دەردی دڵەکانی لێ ئەم نەکایڵێ دایکم یاکەم نا ئاسایی. ئەوە بیری مامی دەکەی؟ بەڵێ بەڵێ. چی تێ بۆ مامی؟ دۆدێز گەڵک حەشتەت کەم. تۆ دەردی دڵی خۆت لای چۆ باسەکەی کە زۆر مرتاح بی؟ درا خێزانەکەم.